بەشێک لە جوتیارانی سنووری ئیداری راپەڕی نیگەرانن لە چۆنەتی وەرگرتنی گەرم لەیان و ڕایدەگەنن ماوەیەکی زۆر لەسەردا دەمێننەوە و کرێیەکی زۆریشان لەسەر دەکەوێت. ئاماژە بەوەش دەکەن جیاوازی دەکرێت لە وەرگرتنی گەرمی شوێنەکان. سارێکی زۆر وەستاوە ئێستا هیچ مەحقول نییە. تو دوای 600-700 سارەی سرێشکە دروستکەی سرێشکە دروستکەی بڵی بە ناقانونی ڕۆژە دە سارەی دەکەمە ژوورێ. بڵی ئەوەی کە سەری بنگرد و بیتوێن تێکەڵ بوو بڕیارماندا بە ڕێز مامەساحمی سەرپەرشتیاری ئیدارە کە بخۆی لێوە بۆ بڕیارماندا کە 500 سارەی ئەوان بڕوا دوای ئەوە 250 سارەی پشدەر بڕوا. دوایەوە کە 500 سارەکە ڕووی سەرمان کرد تەنها لە 500 سارە 8 سارەی پشدەری تێدا بوو بۆیە بڕیار درا کە 250 سارەی پشدەری دوای ئەوان بڕوا. بەڵام ئێمە لەگەڵ ئەوەشدا بە پێویستمان زانی بۆ ئەوەی خەڵک زیاتر لە سەری دوودرێژی وەرگرتی تەسلیمکردنی گەرمدا نەوەستێ بڕیار درا کە ڕۆژانە 30 سارەی پشدەر بڕوا و 10 سارەی سەرە کۆنەکە بڕوا.